کۆتا ڤیدۆیە لێرە ئەم بەشانی کە ماوە تابلێت مۆ دوڵمانیتر کە تاویەکەین. تابلێت مۆ چییە؟ یان ئەگەر کۆمەڵێک پرۆگرامت کرد بێتەوە ئێستا وادابنێ بۆ پرۆگرامەژەکەینەوانێ باشە، تۆ کۆمەڵێک پرۆگرامت کردوتوانێ. ئێستا من ئەگەر لێرە ئالت و تاب بکەم سێرەکەی هە ئەتوانم چی بکەم؟ سویچین کەم لە بینی پرۆگرامەکە ئالت تاب بەنجەم لەسەر ئالدا نەبردووە، بەڵام بە تابەکە کشی بۆردەکە توانم سویچین کەم. ئێستا ئەگەر پەنجەلامم لەسەر لێرە پرۆگرامەکەم بۆ کاتەوە. ئەمەش بۆچیە؟ بۆی یەکەم جار بزانی چەند پرۆگرامە کردوتەوە، گەپتێ بە خێراییش لە پرۆگرامێک و بچیتە سەر پرۆگرامێکی تر ئەم شێوێ، و یانە توانی ویندۆز و تاب بکەی. ویندۆز و تاب بەم شێوەیە باشە توانی لێرەیە بیتە سەر پرۆگرامەکان. بەروە باسی ئەوشمان کرد، هیستری هەموو ئەو پرۆگرامانەی کە پێشتر کردوتە دەتوانێت کەی کردوتە دەتوانێ هەمووی هەیە. تەقریبەن تاوەکو یەک مانگ لەمەو پێش تا 6ی ئەپریل چ پرۆگرامێکە بێت کرد بێتەوە، فایل بێ، پرۆگرام بێ، هەرچێکی تر بێ، لێرەیە پێ بشانەیە. وەکو هیستری یەک وایە بۆ کردنەوەی هەموو پرۆگرامانەی کە تۆ پێشتر کردوتە دەتوانێ، فایلانەی کە پێشتر کردوتە دەتوانێ لە ڕۆژەکانی پێشووترە. ئەمە بە نسبەت تابلێت مۆدۆ. کی بۆ شۆرکەتەکانەوە پێشتریش باسمان کردووە، کۆنترۆل سی و مانە لێرە باسی ناکەینەوە. سنیپین تول چییە؟ ئەمە تو پرۆگرامێکە یان تولێکە زۆر بەکارێن لێ دەگە هەر بنووسین سنیپین تول. ئاوە ئەم پرۆگرامە کە بۆمانە کاتەوە بۆ چییە؟ بۆ ئەوەی بەشێکی ئەم سکرینە یان ئەم بەشەی کە من کردوومەتەوانێ بیکەم بەڕاسم بیکەم بوێنم. چاکر مەقەستەکە ئاوە نیو بکەم، ئەمە کاڵە بێت ئەم بەشە کلیکردن لە سەری سەمێ بەس ئەم بەشە ئاوە کە بکەم سێرەکەی من بۆکردن بەڕاستمێ. دوای توانم کۆپی کەم بیکەمە فایلیشی وەردەوە، توانم سەیڤی کەم بیکەم بەڕاستمێ، چبوونم نەیکەین بەڕاستمێک لێرەیە سەیڤ یەکەین باشە بوو بەڕاستمێەوە سایکێ. ئەوانەوە بۆچی بەکارێ؟ زۆر جار تۆ تێ ئەسایمێنت هێشتی حازر کەی لە وێبسایتێکە ڕسمێک داتەوە بەرچاو، بەڵام ناتوێ ئەموو ڕسمەکە دەرکەوێت. توێ بەشێکی سکرین کەی وەریگری توانی بە سنیپین تۆ بە خێرایی نیو تەناو بەشەی کە ئەتەوێت بۆ نمونە ئەمەیە تا وەریگریت و دوای کۆپی فڕایتە فایلی وەردەوە یان فایلی پاورپوینتەوە یان سێکشنێکی ترەوانێ توانی بیکی. ئەمە سنیپین تۆ باش. دوای سنیپین تۆ پرینت سکرین مانێ ئەمە کییەکە یان کلیلێکە لەسەر کیبۆردەکە هەیە. لە زۆربەی کیبۆردەکانە هەیە، بەڵام ئەمە ببوورنەوەی سە کیبۆردەکە بێ خۆتان سەیری کەن پرینت سکرینی لەسەرە هیچی لەسەرەکەیت و هەموو ئەم سکرینە لە چ ویندۆزێکی سە ئەکتیو بێ سکرینیەکە بۆ تو دەتوانین دۆ بەشەیە لە وردێکا بێ یان لە شوێنێکا بێ پێستی کەیتوانێ. ئێ فەنکشنەکان تەمان ئەمە ئێ فەنکشنەکان F1 تاوەکو F12مانەیە لێرە پێویستناکە باسیکەین باشە. سیستم ئینفۆرمەیشن ئەگەر کەسێک پێویوتی زەحمەت نەبێ مواسفاتی تەواوەتی ئەم کۆمپیوتەرە پێمان بڵێ لە چەند شوێنێکەوە توانی بچی بۆی تم لە تاسک مەنیجەرەوە توانی بچی بۆی چۆن لە تاسک مە توانی لێرەوە بڵێ کاکە ئەمە سی پی وەکە 2.3 چوار کۆرە یەک سۆکێتە لۆجیکال پرۆسێسەری 8 ئەمەش دیتێڵی ترە. توانی بڵێ ڕامەکەم 16 گیگایە بەم شێوێ، بڵێ ستۆرجەکەم 477 گیگایە. مواسەفاتی تر ئەتوانی لە شوێنی ترەوە بە دیتێڵی زیادی کەی لەم زس پی سی و ڕایت کلیککە توانی بچیتە پرۆپێرتی وانێ توانی بچیتە پرۆپێرتی لە پرۆپێرتیەوە لێرەشەوە دیسانەوە توانین بڵێن دیڤایس نەیمەکەم ناوی چییە، وەتە ناوی کۆمپیوتەرەکەم چییە، پرۆسێسەرەکەم ئینتڵە جۆرەکەی کۆر ئای سێڤنە باشە تەوان ئەمە کۆر ئای سێڤن و فایفۆمان هەیە پێم وابێ باسمان کردووە. سی پی یۆکەی چەندێکە 2.3 گیگاهێرتزە، ڕامەکەی چەندێکە 16ەیە، ویندۆزەکەی ڤێرژنی چەنە، ویندۆزی تێنی پرۆیە تەمان ویندۆزی داش کۆمەڵێک ڤێرژنی هەیە، ئیدشنی هەیە، هۆمی هەیە، پرۆشی هەیە، کۆمەڵێک شتی تریشی هەیە، مانا هەنێ زانیاری ترن کە لێرە هەیە. لە شوێنی تریشەوە توانی تەمان ئەم زانیارانە دەستکەی پێم وابێ توانی لە دی ئێکس دی ئای ئەی جی پرۆگرامێکە هەر ئەوە بنووسی بۆ دەکاتەوە تەمانیش تۆزێکی پێچێت تاکرێتوانێ، بەڵام احتیادیە. ئەتوانین لە سێرچەکە بنووسی سیستم ئینفۆرمەیشن هەر بۆ دەکاتەوە. تر ئەمە دیتێڵی زۆر زۆر تیایە بەڕاستی، پێویست ناکات ئەوەنە بە دیتێڵی بینە ناو بابەتەکانەوە لێرە تەناوەیە ئەگەر
ئەو کوزانیاری بزانی دەژینە زۆر زەرو نییە ئەم بەشانە هەمووی بزانی چی و بەڵام ئەوەی دیتێڵی هەموو سۆفتوێرەکان عەفو هەموو هاردوێرەکان لەم سیستەم ئینفۆرمەیشنە هەیە، نەک ئی کۆمپیوتەرەکەت بەهەم، ئی هەموو هاردوێرەکان. باشە، ئەمە ژوتم دی ئەکس دی ئای جی بوو، پێ دەڵێ کۆمەڵێ زانیاریت پیا لێرە، ڕامەکەی چەندێکە، پرۆسیسەرەکەی چی و جۆرەکەی و باشە هەرەوەی ساوتەکەی چ جۆرێکە و هیچ کۆمپانیایەکە و کیبۆرد و ماوس و ئەمانە هیچ کۆمپانیایەکە پشانەیە چیە؟ باش، کۆماندێکمان هەیە پێی دەوترێت، پێش کۆماندەکە ببوورە، ستیکی نۆتمان هەیە لەگەڵ کاراکتەر ماپ. ئەم دوو پرۆگرامەی تر، ستیکی نۆت پرۆگرامێکی زۆر زۆر سووکەڵە و ئاسانە، بەکارهێنرێت بۆ ئەوەی کەوا تۆ ئەگە هەر تێبینیەکت هەبوو لەم بەشەیە بینووسی، وەکو دەفتەرێک وایە، بەڵام بەشێوەیەکی دیجیتاڵی. باشە، وەکو دەفتەری تێبینیەکان وایە بەشێوەیەکی دیجیتاڵی. ستیکی نۆت من زۆر زۆر بەکارهێنم لەبەرەوەی هەر تێبینیە شتێک هەبێ خێرا خێرا بۆی بیرم نەچێتەوانێ، یەکەم ئەم دیستەوانێ، دوای توانم سەیری کەمەوە. چا ئەگەر بیشی کەمەوانێ لێرە کۆمەڵە تێبینی خۆم بۆ نمونە ئەکاتەوە، بەڵام لیستێکی زۆر زۆرم هەیە من، چا ئەم لیستانم دروست کردووە. ئەتوێ لیستی تازەش دروستکەی، توانی لیستی تازە دروستکەی لێرە هەر ئەم زاییدە ئەکەی، ئەم زاییدە ئەکەی تر ئەمە لیستێکی تازەیە کردوێتیوانێ بۆ دەتوانی ڕەنگێکی بکەی، توانی بنووسی توزانم ئەوانەی خەریکی فێربوونی زمانی ئینگلیزین مانە کەلی مشتەکان بنووسن، بابەتی زانستی خۆتانە کی وەردێکە تێرمینۆلۆجیەکە شتێکە لێرە ئای نووسی بۆ نمونە بۆی بیرێ نەچێتەوە. کۆمەڵێک شتی تیایە زۆر سووکەڵەی ئاسانە، بەڵام ئەوەشەیە کە زۆر زۆر ئەتوانی ئیسپادی لێکەی بۆ تێبینی خۆت هەر کاتێ ویست بیکەیتەوە. ئەدۆنانوسی لە سێرچەکە ستیکی نۆت شتانی بیکەیتە تاسک باڕەوەی دایمە لێرە هەبێ بۆی کە زوو زوو پێ سپێ و بیکەیتەوە. سێکی لە پرۆگرامانی کە زەرورە بێتە تاسک مەنیجەرەوانێ توانی لێرە هەفو تاسک باڕەوە توانی لێرە دەیبێ. دوای ئەوە چی مانێ؟ کاراکتەر ماپ لێرە بنووسی کاراکتەر ماپ. ئەمان وتمان ئەمە کۆمەڵێک سپێشڵ کاراکتەرە، پرۆگرامێکە سپێشڵ کاراکتەری تیایە. ئەم سپێشڵ کاراکتەرانەش هەیە لە ئینتەرنێتدا، یعنی ئێستا تو ئەگەر هێماکە یان نەوەکی ئەم سپێشڵ سیمبوڵە بزانی، ئەم هێمایە بزانی چییە، لە ئینتەرنێتی شا بۆ دێنێ، بەڵام ئەشکری لێرە بیدۆزیت ئەوانێ بۆ نمونە هێمای ئەی یان بۆ نمونە هێمای دۆلار یان ئەم هێمای سیە کۆپی ڕایتە، کۆمەڵی هێمای ترکە توانی لێرە خۆت پی پێویستیەکە یان هەنێ هێمای ماتماتیکی هەیە توانی بگەڕی بەدوایە ڤیدۆسی تەوانێ، بەڵام زۆربەی زۆری شیر ئینتەرنێت هەیە. کۆتا شت کە باسمان کردبوو یان خوێنبوومان بریتی بوو لە ئەوەی کە چووینە پرۆگرامی ڕەن لێرەمان نووسی سی ئێم دی، یان ئەشتوانی لێرە هەر بنووسی سی ئێم دی لە سێرچەکە هەر عینەش سکرینێ بۆ کاتەوە چی. بەڵام سی ئێم دی ئەم شاشەیە کۆمەڵێک کۆماندی تایبەتی خۆی هەیە کە بەکارهێنرێت کۆماندە هاتوو تۆ بە کۆد ئەم شتە نووسیت و بۆ جێبەجێەکە. تەنان کۆماندەیە هەیە کە حەزم کرد بیزانن چییە، کۆماندی پینک. بە دوای ئەوە ناوی سایتێک، ئیتر ناوی هەر سایتێک بێ، دوای ئەوە چییە؟ بۆ نمونە داش تی، حرفی تی، حرفی تی. تەوان وتمان هەر سایتێکی تر بێ، بنەڵێی پینک ڕووداو دۆت نێت یان سایتێکی تر بێ کە مەبەستە. بۆچی بەکارێنێ؟ بۆ نمونە با بڵێین پینک گوگڵ دۆت کۆم داش تی، ئەمانە سپەیسە کە ئینتەرەکەی، تەوان کە ئینتەرەکەی نووسیت چییەکە ریکوێستە نێرێ. بۆچی ریکوێستە نێرێ بەردەوام؟ یعنی تەقریبەن هەرچەند هەر سێکەنێک و ریکوێستێکە نێرێ. ئەمە زیاتر لە ئینتەرنێتە بەکارهێنرێ بۆ ئەوەی بزانیت ئەم خەتەی تۆ دیسکۆنێکتی هەیە یان نە، تایم ئاوتی هەیە یان نە، کێشەی چڕانی ئینتەرنێتت هەیە بە بەردەوامی یان نە. جاری وایە تۆ ڤیدیۆیەک لە سەرەکەی ڤیدیۆکە دائمان قەتایتیە، ئەوەستێ تۆزێکی جێگا ئەوەستێ بۆی بزانیت ئایا ئەمە ڕەبتی هەیە بە کۆمپانیاکەوە و مشکلیەکە لە کۆمپانیاکەیە کە ئەمە دروست بووە یان نە، یانەوە تا خەرەیەکی ترە بۆی هەر خەتێک ئەگەر مشکلی بۆ نمونەوانەی گەیمەرن لاگەکە ئەوە ستێ جاری وایە دواکەوێت لە گەیمەکەیە، جاری وایە سەیرەکەی خەتەکە زۆر زۆر خاو بۆتەوە، نازانی بۆچی خاو بۆتەوانێ، کلیکەکەی لەسەر شتێک سەیرەکەی بە ئاسانی نایکاتەوە. توانی تێستی چی بکەی؟ تێستی خەتی ئینتەرنێتەکەت بکەی بەم کۆماندە. تاوەکو ئەمە ریپلای فرۆم ئەمە بنووسیە کێشەو نییە، بەڵام هەر کاتێ وتی تایم ئاوت لێرە نووسی دیسکۆنێکتێت شتێکی نووسی، ئەو کاتە بزانە مشکلیەکەی لە خەتی ئینتەرنێتەکەتە و لە کۆمپانیاکە هەیە.
اما اگر بەردەوام بوو حتما تأثیری هەیە لە سەری کەوایتر زۆری زەحاستەکە خەتەکە زۆربەی کادەم خەتانی کوردستانیش ئەم مشکلیان بۆ دروست دەبێ بەڵام مەرزیش نییە ئەم شتە بەردەوام بێ ئەمە کۆتا شت بوو کە لە پرۆگرامەکانە باسمان کرد بەڵام بەشێوی گشتی کۆمەڵەشتی تر باسمان کردووە مەرز نییە لێرە ئێستا من بیرم بێ باسم کرد بێ باسم نەکردووە هەر واجبە بۆیە ئەکرێت خۆتان تابعی ترکەن لەسەر بابەتەکان کە لە کلاسە باس کراوە.